بوومەلەرزەی دەربەنیخان یەکەم بوومەلەرزاوی کە لە دوانزەی یانزەی 2017 کاژمێر 9-18 دەقە ڕوویایەک یەکە لە بوومەلەرزە گەورەکان کە لە مێژووی ناوچەکەدا دانرێ بە یەکەم بوومەلەرزە کە لەم ناوچەی داوە. ئەم بوومەلەرزەیە تەنها یەک بوومەلەرزە پێش خۆی دروست بوو کە پێوتێ پێش بوومەلەرزە بڕەکەی 4.3 بوو. ئەمە ئاماژەیەکیە کە بوومەلەرزەیەکی تر دروستە بێ ئەو بوو بوومەلەرزە گەورەکە دروست بوو بە دوای خۆیە هەزارەها بوومەلەرزەی تر دروست بوون کە ئەمە پیانەوتێ پاشکۆی بوومەلەرزەکە. کۆمەڵی حاڵەتی دەرونی هەن کە ئەمنە نەخۆشی لە ناو هۆکارە هەرەسەرەکیەکانە بۆ توشبوون بۆ حاڵەتە دەرونیانە میدیا باسەکرێ، کاریگەری میدیا باسەکرێ. میدیا بە هەموو شێوازەکانیەوە، بە هەموو جۆرەکانیەوە، میدیای بینراو، بیسراو، سۆشیال میدیا، ئەوەی کە ناو خەڵکی ئاما پێوترێ فەیسبوک و ئینستاگرام و تویتەر و ئیلە ئاخری هی بە تەلەڤیزۆن و سەتەلایت و هەموویانەوە.